ماڵن بەڵام شعر بەڕەهایی ناتوانانی بڵێ جگە لە شعری ڕۆمانتیک هیچ شتێکی تر نییە بە ناوی شعرەوە یاخود ئەوانەی کە تەتەڕوفەکەن لە ریالیزمدا کە ئەڵێن جگە لە شعری ریالیزم شعرێک نییە بە ناوی شعرەوە یاخود ئەوانەی سۆریالی ئەنووسن ئەڵێن جگەر لە نووسین و تێکستی سۆریالی شتێک نییە شانی ئەوە بێ ناو بنرێ شعر و ئەوانەی عیرفانی ئەنووسن تەتەڕوفەکەن ئەڵێن جگەر لە شعری عیرفانی شعری ئاینی شتێکی تر نییە شانی ئەوە بێ ئەو نازناوی شعری پێ بەخشرێ بەڵام من ڕەئیم جیازە من ڕەئم وایە هەموو بابەتەکانی شعر شعرن هەموو ڕێبازەکانی شعر شعرن و هەموو فۆرمەکانی شعر قۆناغ مەسەلەن چی لە قۆناغەکەی بۆ نمونە لە حەفتاکانە دەوری شعری بەرەنگار بوونەوە قافیە و سەروا و کێشوانە بوو تقریبان پێش ئەو قۆناغەژەگەردا بڕکەی مەوزوعی سەروا و قافیە و بە تایبەت کلاسیک قۆناغی کلاسیک بوو نوکی خەدەنگی دوولبەرم جەرگەکەم حەمراەکە ئەترها بەو شێوەیە هات نەخوارێ بە نووسینی بیتە کلاسیکیەکان بەڵام ئەم سەردەمە هەست ناکەی ئەو بیتە کلاسیکیانە زۆر ئەو دەورەی جارانی نەماوە بە بەراورد بە ئێستا خۆی کێش و سەروا ئەنسوڕێکی زۆر گرنگی شعرە ئەوانەی بە ناوی نوێگەرێتی و داهێنان و تازەگەرێتیەوە دەستبەرداری کێش و سەروا ئەبن ئەوانە خۆیان ئەو بەهرەی ئەویان نییە توانای ئەویان نییە کە کێش و سەروا بەرجەستە بکەن لە شعردا ئاعتراف بە بێتوانایی خۆیان ناکەن لەو بوارەدا دێن دەڵێن نوێگەری و تازەگەری و داهێنانە لە کاتێکە داهێنان نییە ئەنسوڕێکی سەرەکی لە شعرا هەیە ئەویش لەبەرەوەی شعر ئاوێتەیەکە لە چەند ئەنسوڕێک پێک دێ لەو ئەنسوڕانە سۆز و خەیاڵ و بیرۆکە زمان کێش و سەروا وێنەی هونەری بیرۆکەمە بەس مۆسیقا سایە بیرۆکە ئەو فکرەی کە لە شعرەکە خۆی مەڵاستاوە لەناو شعرەکە جێی خۆی کردوتەوە بیرۆکە فکرەیە لەناو ئەو فکرەیە پەیامە تەکنیک پەیامە باسی تەکنیکشەکەین باشە پەیام لەبەرەوە ئێمە دوو زۆر شاعرمانەیە شعر ئەنسوڕێکی تری سەرەکی هەیە کە پەیامە شاعیرە لە شاعرە باشەکان ئەو شاعرانن کە خاوەن پەیامن خاوەن مەعریفەن ئەنەوێت لە ڕێی شعرەوە پەیام و مەعریفەی جوان بە کۆمەلگا بگێن کۆمەلگا تەشجیعکەن لەسەر سیفەتە جوانەکان و ساردیانکەنەوە لەسەر سیفەتە خراپەکان شاعری پەیامبەر خاوەن پەیام خاوەن ویژدانە دووڕوو نییە ڕازگۆیە لەگەڵ هەستەکانیە پێچەوانەی ناوەڕۆکی هەست و شعرەکانی تەسەڕوفات ناکات ئەم شاعیرانە لە قورئاندا لە سوورەتی شعور باسی شاعیرە باشەکان و خاوەن ویژدان و خاوەن پەیامەکانی کردووە بەڵام شاعیری بێپەیام و ویژدان مردوو هەمانە ئەو جۆرە شاعیرانەشمان هەیە کە ڕازگۆنیە لەگەڵ هەستەکانی خۆیان باسی ژیان دۆستی بۆ ئەکا بەڵام ئینتیحاری ئەژیت باش